هەر نۆرینگەیەک چارەسەری نەخۆشێ بکا، نەخۆشەکە گیان لە دەست با، ئێمە ڕووبەڕووی دادگایەکەینەوە، چونکە دەسەڵاتی ئەوەیان نییە چارەسەری کۆلێرا بکەن و هیچ پزیشکێک ئەگەر پسپۆڕی هەناوی نەبێت یا پزیشکێکی گشتی نەبێت بۆی نییە چارەسەری کۆلێرا بکا. لەبەرئەوە داوا لە هاوڵاتیان ئەکەم سەردانی ئەو شوێنە فەرمیانە بکەن، چونکە کۆلێرا حساباتە، ڕاستە چارەسەرەکەی ئاسانە، بەڵام ئەو مغەزیەی کە درێتێ هەمووی بە حسابەی درێتێ، بێ چاودێری بکرێ، ئەگینا نەخۆشەکە گیان لەدەستەیە. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم کە زۆر لام گرنگە، داوا لە بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێم، داوا لە بەڕێز جەنابی جێگری سەرۆکی حکومەتی هەرێمەکەم کە وەزیرە مەعنییەکان، وەزیری کشتوکاڵ، وەزارەتی شارەوانی، وەزارەتی ناوخۆ ڕاسپێرێ، وەکو وەزارەتی تەندروستی چۆن هاتووەتە سەر خەت، دەبوایە ئێستا وەزیرەکان لەسەر سەدەکان بوونایە، لە شارەکان بوونایە، بەدواداچوونیان بکردایە. بەڕێزان ئەم بابەتە بەس دەرەنجامەکەی بۆ لای ئێمەیە، هۆکاری بڵاوبوونەوەی کۆرۆنا کۆلێرا وەزارەتی تەندروستی نییە، کەمتەرخەمی وەزارەتی ئاوە، شارەوانییە کە زێراب تێکەڵاوی ئاوە بێ، ئاو بە پاکی ناگاتە ماڵان، ئاوی پێویست بۆ شارەکان نییە، لەبەرئەوە ئەمە کێشەی ئەوانە بەڕاستی ئەبێ جەنابیان، جەنابی جێگری سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت ئەو وەزیرانە ڕاسپێرێ بە زووترین کات ئەرکی خۆیان جێبەجێ بکەن. ئەرکی ئەوانە کۆنترۆڵی پاکی ئاو بکەن، ئەرکی ئێمە نییە. ئێمە ئەرکی ئێمە ئەوەیە کە نەخۆش نەخۆش دەکەوێت چارەسەر بکرێت و ئێمەش تواناکانمان مەحدودە.